ئەو تۆمار نووساندنە کە تۆ فەقەت دفاع لە غەززە ئەکەی جەوانەکانی کورد لە دین بێزار ئەکا. جەوانەکانی کورد ئەبینێ کوردستانەکەی خۆت کوردەکەی خۆت هەر وەکو غەززە مەزڵوم و لێقۆماو و بۆمباران کراو و ماڵکاول و دەربەدەر یەک نەفەر لەسەری نایەتە جواب حەتا مەلای کورد کە تۆ خۆت کوردی تێ تۆمار ئەنووسی بۆ غەززە داوا ئەکە ئیمزا بکە ئەی خوێنت بۆ بۆ ئەو مناڵانی کوردەواریە ئەوان پێ ئەکرێ بمباران ئەکرێن هەر بەو بومب و موشەکەی کە غەزەی پێ بمباران کرا خوێنە بۆ ئەو نایەتە جۆش دەنگ ناکەی هاوزبانی خۆتە هاودینی خۆتە نە هاوزبان و نە هاودین و نە هاو هیچ خۆ ئینسانە و مەزڵومە ئەی بۆ لەسەر مەزڵومیەتی ئەو کورد و کوردە داماوانە کە ئاوایان پێ ئەکرێ هەر وەکو غەززەیان پێ ئەکرێ ئەوی نە ڕۆژێک و نە دوان و نە دە و نە ئەو هەموو زوڵمە کرا دەی وەختی ئەبینێ جەوانێک مەلا تۆمار ئەکا بۆ غەززە بەڵام نایکا بۆ کوبانی لە دین بێزار ئەبێ ئەوە دەعوەتی دینیە ئەوە دڵسۆزیە نەوەڵڵاهی.